Li sala 2021 140 dawayên lêkcudabûna xêzanê pêşkêşî Dadgeha Behdereş hatine kirin ku 108 ji wana êklayî bûyne. هینانەی ژنێ دووەم کە پیاو دەچی ژنێکی دی دەینیت چ بە عەلەنی بیت چ بە دزی بیت. Parêzerekî Dadgeha Behdereş bêjît beşek ji van haletan li ber qeyrana darayî û arîşên di navbera zilam û jinê de peyda dibin. ژن و زەڵامیان پێشی زەواجی تشتەکە و پشتی زەواجە تشتێکی دیە لەگەی یانی بە ڕێژەی یەکەم تێ لە بەردەڕەش. ئەم ساڵە گەشتوە 140 حالەتی تەڵاق لە بەردەڕەش کە پار ساڵ کەمتر بوو نسبەکە بەڵام ئەم ساڵ زێدەی کردێ نسبەکە. یەک لە ئەسبابەکان قەیرانی دارایی بەسەر هەرێمی کوردستان داهاتووە ئەو قەیرانی داراییە یانی حالەتەکە با بلێین بۆ زێدەبوونی حالەتی تەڵاق تێنەگەیشتن لە نێوان ئافرەت و پیاو ئەمەش حاڵەتەکە تەدەخول کردن تەدەخول کردنی لایەنی خێز ینی لایەنی با بلێن باوک و دایکی پیاوەکە باوک و دایکی کچەکە کە تەلاق چا دەبی ئاثارەکان یەک لەوە ئەو منداڵە دەبتە قوربانی لە نێوان ئەو تەلاقەی لەبێنێ دایک و بابی مناڵە دەبتە قوربانی. ڕێنمایەکان هەبی بەری پرۆسەی هاوسەرگیری پشتی پشکنینی خوێن ڕێنمایەکان. Vekolerekî civakiyê vê deverê dibêjît, divêt beriya prosa hevjîniyê çend pêngav hebin ta ku mitmane û lêktêgehiştin di navbera zilam û jinê de hebin û bibîte rêgir bo vê lêk cudabûnê. ناپچڕێت لێک تەرازانی چا نابیت ئەو جودا بنەوە ماڵێکی سەربەخۆیان هەبیت لەوانەیە داهاتیان تێرایان نەکات. ئێستا خواستن و بەشوودانی کچ و خواستن و هاوسەرگیری پێویستە بە پاش پشکنینی خوێن دەبێت لێکۆڵینەوەکی دروست بکرێت، ڕێنمایی بکرێت ئەو کچ و کوڕە کە دەچنە پرۆسەی هاوسەرگیری دەکرێت لە پرۆسەکە هەندێک ڕێنمایی کۆمەڵناسی هەبێ، هەندێک ڕێنمایی هەبی لە پشتی پشکنینی خوێن ئەو ڕێنمایانە بکرێ ماوەیەک ئەوسا کە بچنە پرۆسەی هاوسەرگیری. Bi cuda li gel sala 2020 ê lêkcudabûna hevjînan gelek zêde bûye. Zêdebûna van haletan gelek kêşe li sinûrê vê deverê dirûst kirîne. Bi taybetî zarok di vê çendê de dibîte qurbanî. Dilbirîn Xazî Kursat News, Berdereş.